ئێرە ناوچەی تانجەرۆیە لە نزیک شاری سلێمانی، کەمتر لە 10 کیلۆمەتر لە سەنتەری شارەوە دوورە و کەوتووەتە باشووری ڕۆژاوای سلێمانی. ئەوەی دەبینرێت پیسبوونێکی مەترسیداری ژینگەییە لە ناوچەکە بەهۆی تێپەڕبوونی ئاوەڕۆی شاری سلێمانی و بوونی دەیان کارگە و کارخانەی گەورە، جگەلەوەش پاشماوەی خۆڵ و خاشاکی سلێمانی لێرە فڕێ دەدرێت و بەشێکی زۆری تێکەڵ بە ئاوەڕۆی تانجەرۆ دەبێت. هەر لەم ئاوە قورسە کوشتوکاڵ و سەوزە لە ناوچەکەدا بەرهەم دێنرێت و لەوەش خراپتر ئەو ئاوەی کە دەمێنێتەوە تێکەڵ بە ئاوی دەریاچەی دەربەندی خان دەبێت. ئەم ناوچەیە جەنجاڵە بە چەندەها کاری چالاکی پیشەسازی لەگەڵیشە ئاوی تانجەر و لەگەڵیشە بابلێن ئەو زبڵدانەی کە بابلێن لەسەر ڕووباری تانجەرۆیە. چی پاشە ڕۆی ئەم ناوە هەیە؟ ڕاستەوە خۆ تێکەڵ بە ئاوەکە ئابێت، تێکەڵ بە ئاوی ژێرزەوی ئەبێت، خاکەکەی پیس ئەکات، هەل لێرەوە هەتا ئەگەیتە سرد سەدەکەی دەربەندیخان بەم ئاوی پاشەڕۆیە کشتتوکاڵ ئەکرێت. ئەگەر لایانی پەیوەنددار لایانی معنی بڕاردەر زوو بە زوو نێت، ئەگەر ئەمڕۆ مەسل لە سا ژمارێکی دیاری کراو بێت، دڵنیابن لەوەی کە لە داهاتووە با بڵێن خەڵکێکی زۆر گرفتارە بێ بە چەندەها نەخۆشی جۆرا و جۆر و ڕێژەکەش ئەبێ بە چەندەها جاجار و ئەم ژنگێ ئەبێ بە مردنگە بۆ هەموو لایەکمان. لانێو هەموو کەسانەی کە بەم ناوچێدا تێپەڕ دەبن یان ئەوانەی کاریگەریەکەیان بە شێوەی ڕێژەی بەردەکەوێت، هیچ کەسێک هێندەی خەڵکی ناوچەکە هەست بە مەترسیە گەورەکە ناکات. کێشەی تەندروستی زۆری بۆ خەڵکی ئەم ناوچەیە دروست کردو. ژینگەکەمان وا پیس بووە، یعنی ژەهرێکە کوشندەیە بۆ هەموو مرۆڤێکی ئەم شاری سلێمانەیە. ڕژی گەییەوە ئاوەکە پیسە لەبەرەوەی پاش ماوەی لەمە و پێش هەموو مناڵەکانمان هەرەمووی جیانیان نابێ خورووت. ئاو ئاوەڕۆگەشەوە شاخەڵ و پیس و پۆخڵی هەیە، خەرگەکە تەواوی زعاج بووە. بەرپرسانی ئیداری سلێمانی هەستیان بەو مەترسیە گەورەیە کردووە کە پیسبوونی ژینگەی ئەم ناوچەیە کاریگەری خراپی لەسەر ژینگە و لایانی تەندروستی هاوڵاتیان دروست کردووە. هەر بۆیە لە ڕێگەی جێبەجێکردنی پرۆژەیەکی ڕیسایکلینەوە لە هەوڵی چارەسەرکردنی کێشەکەدان. پرۆژەی پاکردنەوەی ئاوی قورسی شاری سلێمانی کە بە قەرزێکی درێژخایەن حکومەتی هەرێم لەگەڵ کۆمپانیای بایوەتەری بەریتانی جێبەجێیەکە بێکێکە لە ئەو پرۆژانی کە با بڵێین ئاوی تانجەرۆ پاگەکاتەوە لەو پیسیانی کە دێنەوە سەری و ئێستا پرۆژەکە لە بواری دیزین و ئەپرۆفکردنی دیزینایە. تەسەورەکەم لە ئەم ساڵە دەستکرێ بە بەردی بناخە و دانان و دەستپێکردنی کارەکە. ساڵانێکی زۆرا کێشەی پیسبوونی ژینگەی ناوچەی تانجەرۆی نزیک سلێمانی بە بێچارە سەرماوەتەوە و لەگەڵەوەشدا ڕۆژانەتا دێت ژینگەی ناوچەکە بەرەو پیسبوون و مەترسی زیاتر دەڕوات. مەریوانە بڵا، کورسات نیوز، سلێمانی.